ئەوە دۆخی شەوی ڕابردووی بوومە لەرزە لێدراوانی سەر پێڵی زەهاوە لەگەڵ یەکەم بارانبارین کە دەستپێکی وەرزێکی درێژ و ساردە لەو ناوچەیە هەموو ژیانیان کەوتە سەر ئاو ئەو ژیانەی لە ئێستادا تەنیا خێمەیەک و سێ چوار پەتانیە بگەێنمدامان ئاو بردنی لە زلزلا خراوترا ئەمە چی بکەین کرێوە حاڵێ مردمەنەکەن هەڵمانەوەسا ئاو بردینی لە بێشارە بووی نیشتمان پێشتر خەڵکو و کۆمەلگای مەدەنی هۆشداری ئەویان دابووکە ئەو خێمانە ناتوانن لە بەرامبەر ڕێژنەی باران و تەزووی بەفری ئەمساڵدا خۆیان بگرن دەیان هەزار کەس لە دەشتی سەرپێڵی زەها و قەسری شیرین لە خێمەکاندا دەژین لە ئێستادا ناتوانن بەداهاتوش دڵخۆش بن چووکە نە بڕیارێک بۆ گۆڕینی خێمەکانیان هەیە و نە ئەو بەڵێنەی بۆ داهاتوش بۆ چاکردنەوەی خانووەکانیان پێیانراوە لە خەمەکانیان کەم دەکاتەوە داوا لە سەر کۆمار و کابینەکەی دەکەم کە بە زووترین کات هەوڵەکانیان بۆ بەهانەوەچوونی خەڵکەکە سڕ بکەنەوە بۆ ئەوە لە ڕۆژانی داهاتوودا بەهۆی سەرماتۆشی قەیرانێکی خراپتر لە قەیرانی بۆ مەلەرزەکە نەبین ئەگەر هەوڵت دینە درێت قوربانیەکانی سەرمای ئەو زستانە لە قوربانیەکانی بۆ مەلەرزەکە زیاتر دەبن زستانێکی سارد لە ئەزگە لەو سەر پێڵ و دەوروبەری بەڕێوەیە بەرپرسانی حکومی لەو خێمانە زیاتر کە بەشی زۆریان خەڵک دابینی کردوون بەرنامەیەکی دیکەیان بۆ زستانەکە نییە بەڵام ڕۆژی سێشەمبە چالاکوانان و نوێنەری خەڵک و ڕێکخراوەکانی ڕۆژهەڵاتی کوردستان لە سنە کۆبوونەوە بۆ ئەوەی یەکەم یارمەتیە کاشەکان بە ئەمانەتەوە بگەیەنە دەستی خەڵک و هەمیش جارێ لانی کەم هەندێک کانێکس بۆ خەڵکەکە دابین بکەن